سناتوری کۆماریەکان جان مەکەین و هەروەها سەرۆکی کۆمیتەی زانیارەکانی ئەنجومەنی نوێنەران کە لە دیموکراتەکانە دەڵێن ئەمریکایەکان شایانی ئەوەن بزانن ئاخۆ چی هانی سەرۆک ترامپی دا ئەو تاوانە سەرسامە دژ بە سەرۆکی پێشوو بکات. سەرۆک گوتوویە ئەمە ئابرووچوونێکە وەکو ئەوەی وۆتەرگەیت کە سەرۆکی پێشوو دەستی هەبووە لە وایەرپێچی بەنا ئاسایی گوێگرتن و تۆمارکردنی کامپینەکەی. ئەمە ئابرووچوونێکی بەهێزە. ئەلتەرناتیڤەکەی جۆرە ئابرووچوونێکی ترە و ئەوە ئابرووچوونی سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانە گوایە سەرۆکی پێشوو دەستی هەبووە لە هەرە بێڕەوشتر و نایاساییترین ڕەفتار. ئەوەش هەروەها ئابرووچوونێکە ئەگەر بێت و ئەو تاوانە بسەرمێنێت کە درۆن. هەروەکو سەرۆک فەرەتر لە هەفتەیەک لەمەوە پێش دووپاتی کردەوە ئاخۆ ئایان نا ساختمانی بەڵاندی نیویۆرکی ترامپ بۆ گوێڕاگرتن وایەر پێشکرا بوو. یاسەدەنەران هەروەها دەیانەوێت بزانن ئاخۆ کەسانی نزیک لە ترامپ هەوە لێکۆڵێنەوەیان لەگەڵ دەکرێت. پرسیاری هەرە گەورە کە دەبێت وەڵام بدرێتەوە ئەوەیە ئاخۆ لە ڕاستیدا ترامپیان هەر کام لە هاوکارانی لەلایەن ئاژانسەکانی هەواڵگریەوە یاخود کاربدەستانی پۆلیس کرابوونە ئامانج ئەوەیە کرۆکی زۆری ئەو پرسیارانەی کە لە زۆر بۆنەدا ئێوە پرسیوتانە. تا ئێستا کۆشکی سپی نەیبیستووە هیچ تێشکێک بخاتە سەر ئەوەی چی بۆ هۆی ئەو بوختانە گەورەی سەرۆک. تو پرسیار دەکەیت چی ئەگەر بەڵگە هەیە من ناچمە ناو زنجیرەیەک لە مەزەندەکردن و بڕیاردان لە دەرەنجامی ڕاپۆرتێک یان لێکۆڵینەوەیەک کە هێشتا ڕووی نەداوە. من لەو بڕوایەدام هەر کات ئەوە ئەنجام درا ئێمە بە گونجایی وەڵامی دەدەینەوە. دەبێت وریا بێت چی تویت دەکات و یاخود چی دەڵێت و کەمتر تویت بکات و زۆرتر ڕابەرایەتی بکات. هەندێک لە یاسەدانەران لەبارەی دەرەنجامی کەمە ترسیدار و هۆشداری دەدەن ئەگەر بێت و لێدوانەکانی ترامپ لە ڕاستیەوە دوور بن. ئەگەر شەش مانگ لە ئێستاوە سەرۆک بڵێ ئێران فێر لە ڕێکەوتنامەی ناوکی دەکات ئەگەر ئەمە دروستکراوی خۆی بێ ئەوە کێشەیەکی ڕاستیە و ئەگەر ئەوە دروستکراو نییە و ڕاستیە بگرە ئەوە گرفتێکی گەورەترە. لەبەر ئەوەی پرسیارەکە ئەوەیە ئاخۆ هاوڵاتیان باوەری پێدەکەن؟ ئاخۆ هاوڵاتیانی ئەمریکایی باوەری پێدەکەن؟ ئاخۆ هاوڵاتیان لە سەرانسەری جیهانەوە باوەری پێکەن و ئەوە دەرەنجامێکی ڕاستی جیهانی لێدەکەوێتەوە. برارواایە لە بیستی مارسەوە کەربەدەستانی ئێستا و پێشووی زانیارەکان و پۆلیس لە زەنجیرە گوێڕاگرتنانێکی کانگرستا گەواهی بدەن. جانە دیلان بەشی کوردی دەنگی ئەمریکا.